ملیادێرێکی ژاپۆنی چاوەکانی تووشی نەخۆشیە بێت. لە پاش ئەوەی بێئومێ دەبێت لە دکتۆرەکان ئەچێ بۆ لای ڕاهیبێک. ڕاهیبەکە پێڵەیە بۆ ماوەیەک تۆ پێویستە تەنیاشتی سەوز ببینیت. ملیادێرەکە ئاگەڕێتەوە و بەرمیلێک بۆیاخە کڕێت. دار و بردی خان و ماڵەکەی ڕەنگەکات بە سەوز. هەتاش تومەکەەکانی ماڵەوە جلوبەرگی خۆی ڕەنگی ئۆتۆمبیلەکەی ئەکا بە سەوز. پاش ماوەیەک ملیادێرەکە چاوەکانی چاکە بێتەوە. وەکو سپاس گوزاریەک ئەنێرێ بە شوێنی ڕاهیبەکە و دعوەتیەکات. بە ڕاهیبەکەڵێ زۆر سپاس دەکەم. چارەسەرەکەی تۆ زۆر زۆر باش بوو، من چاوەکانم چاک بوویەوە، بەڵام توێچوێکی زۆری هەبوو. خۆداگات لێیە کە دار و بەردی ماڵەکە شتومەکەەکان ڕەنگی ئۆتۆمبیل جلوبەرگ هەموو ئەوەی هەم بۆ نەمبووە ڕەنگەکەیم گۆڕیەوە بە سەوز. ئەمەش لەسەر من زۆر کەوت. ڕاهیبەکە بەسەر سوڕمانەوە سێریکات و پێڵێ بە پێچەوانەوە ئەوەی کە من بە تۆ مووت هەرزانترین شت بوو. ئەوش ئەڵە چۆن؟ ئەڵێ تۆ پێویستت بەوە هەبوو تەنیا عینەکێک کە شوشەکەی سەوز بێ ئەوە لە چاوکەی تر تۆ پێویستت بەوە نەبوو ئەو شتانە بکەیت. ئەمەش تێچوێکی زۆ زۆر هەرزان و کەمە. بەڕێزان بۆ ئەوەی چارەسەری ئازارەکانی خۆت بکەیت پێویستت بەوە نییە دنیا بگۆڕیت، بەڵکو پێویستە خۆت بگۆڕیت یا کاردانە و مامەڵەکانت بگۆڕیت. بۆ ئەوەی کە دڕکێک نەچێت بە پێێتە پێویست ناکات دنیا فەرش ڕێش بکەیت، جووتێ پێڵاو لە پێیەکەیت. گەمژانەترین بیرکردنەوە و بیرکردنەوەیە کە ئێمە بمانەوێت لە پێناوی بەختەوەربوونی خۆمانە چارەسەربوونی ئازارەکانمانە دنیا بگۆڕین و کاریگەرترین و باشترین شتێکیش کە ئێمە بیکەین ئەوەیە کە خۆمان یا مامەڵە و کاردانەکەمان بگۆڕین.